بەڵێ خۆشەویستان، لە تەوەری یەکەمی پرۆگرامی بەیان باش کوردستاندا وەکو ئاماژەم پێکرد باس لە ئەزمون دەکەین. ئێمە لەم تەوەرەدا دەپرسین تا چەندێک ئەزمون ڕێنیشاندەرە یاخود دەبێتە هۆکارێک بۆ سەرکەوتن لە ژیانماندا. پرسیار لەوە دەکەین چۆن بتوانین ئەزمموی ژیانمان کۆ بکەینەوە. هەندێک جار هەڵە دەکەین بێ ئەوەی لە هەڵەکانمان ئەزمون وەربگرین، هەڵەی هەمان هەڵە جارێکی تر دووبارە دەکەینەوە. هەروە باس لەوە دەکەین تا چەند ئێمە سەرکەوتنەکانمان هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەزمون. بۆ نمونە کاتێک کەسێک سەر دەکەوێت، کەسانی دەوروبەر، کەسانی کۆمەڵگە زۆر جا پێی دەڵێن ئەمە لە چ ژیانێکدا دەژێت، سێری کەسایەتی بکە، سێری بڕوانامەکەی بکە، بەڵام ئەمانە هەمووی دواجار بەهۆی ئەزمونێکەوە لە ژیانی ئەو کەسە بەدەستێنراوە. گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ دکتۆر هێمن حەسەن، مامۆستای زانکۆی کارساز دەکەین کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمان ئامادەیە. دکتۆر سڵاوت لێ بوو، بەیانیت باش، سپاس بووی لەگەڵمان ئامادەی. دکتۆر، هەمومان دەزانین ئەزمون چییە، بەڵام لە زاری تۆ با بزانین ئەزمون لە ژیاندا چییە، چی ڕۆڵێک دەبینێت؟ بەڵێ، زۆر سپاس بۆم دەرفەتە. سەرەتا با پێناسەیەکی ئەزمون کەین. ئەزمون بە کۆی ئەو چالاکیە کرداری و مەعنەویانە دەوترێ کە مرۆڤ ئەنجامی دەدا، خۆی یان خەڵکی تر. بۆی هەیە خۆی ئەنجامی دا، بۆی هەیە بینەری بێت. لە ئەنجامی ئەنجامدانی ئەم چالاکیانەوە بینین و سەرنجدان و تێبینی نووسین هەیە. ئەم بینین و سەرنجدانە کۆمەڵێ حەقایقمان بۆ دەرەخات. ئەم حەقایقانە بۆ خەڵک یان بۆ خۆمان دەبێتە ئەزموون. واتە ئەزموون بریتییە لەوەی کە پیایا تێپەڕین و دەرسی لێ وەرگرین. جا ئێمە پیای تێپەڕین یان خەڵکی تر پیای تێپەڕێ. ئەزموونەکە کرداری بێت یاخود مەعنەوی بێت. زۆر باشە، واتە ئەکرێت هەر کەسێک لە ئەزموونی ژیانی کەسێکی کەوە بەشێک لە ئەزموونی ئەویش وەرگرێت؟ ڕێگە خێراکە ئەوەیە کە ئێمە لە بریەوەی خۆمان هەڵەکەین و فێربین، هەڵەکەین و فێربین، دەرس لە هەڵەکانی ئەوانی تر وەربگرین. واتە پێشەوەی خۆمان کارێک تاقیکەینەوە بزانین پێش ئێمە کێ تاقی کردوێتەوە. واسڵەن لە یەکێ لە بنچینەکانی توێژینەوەی زانستی ئەوەیە پێشەوەی دەستکەی بەکارێکی زانستی ئەبێ بچی سیرکەی بزانی پێش تۆ کێ کردوێتی، چۆن کردوێتی، سەرکەوتنەکەی چۆن بووە، ڕێگرەکانی چی بووە، تا تۆ ئەو بارودۆخە ڕەچاو کەیت بۆی نەکەویتە هەمان هەڵەوە. زۆر باشە، لەسەر ئەو بابەتە بۆ منە بابەتە کۆمەڵایەتەکان، هەندێک جار دەروبەرمان دەبینین هەڵانێک دەکەن کە ئەو هەڵەیە بە هەمان شێوە دێتە سەر ئێمە، بەڵام کەسانێک بڕوایان وایە کە ئەو هەڵەی کردووە چونکە نەیزانیوە مامەڵە لەگەڵ ئەو بارودۆخەدا بکە، منیش هەمان ڕێگە دەگرمەوە، کەچی دووبارە ئەویش دەکەوێتە هەڵەوە. ئەمە وەرنەگرتنی ئەزموونی بەرامبەر یاخود سەرکێشییە کە بڵێی تاک ئەنجامی دەدات. ئەنشتاین لێرە تۆزێ ڕەقتر قساکە، ئەڵێت ئەگەر کارێک دووبارە و سێبارە و چواربارەی کەیتەوە و چاوەڕێ ئەنجامێکی تر بێ، ئەوە کەسێکی عقل نیت. تۆ ژیری ئەوەیە ئێمە دەرس وەرگین لەوەی کە پیا تێپەڕین. یەکێ لە ڕێگە باشەکان بۆ دەرس وەرگرتنەوەی بینوسینەوە، واتە کاتێک کە کارێکەکەین نقطێکی سەرکەوتنی گەورە بەدەستێنین، مەناعەیەکەدا بە ئێمە ئەمە بنووسینەوە لە ژیانمانە، ئێمە لەم ڕێگەیە و گەشتین بەمە، بۆی هاوڕەکەمان، خوشک و براکەمان، خەڵکانی دوای ئێمە کە خوێنێتەوە کە سوودی لێ بینێت، کە سەرنجیەدا سوودی لێ ببینێ، بۆ ئەوەی ئەو هەڵەیە دووبارە نەکاتەوە. بە پێچەوانەشەوە بۆ خۆمان، کاتێک کە کارێکین و نەتیجەیەکی بێ، کاتێک کە خەڵکانێکمان بینیوە کارێکی کردو و نەتیجەیەکی بووە، پێویست ناکا بگەڕین بە دوای گۆڕانکاریە لەوە، ماعەدا زۆر بە وردی بچین دراسەی کارەکە بکەین، سێکەم زانی ئەو چی لەبیر چووە، ئێمە ئەوە لەبیر نەکەین. زۆر جار ئەمە ڕێگەیە بۆ دۆزینەوەی ڕێگەی سەرکەوتن. باشە، تۆزە پێش سەباسی ئەومان کرد کە دەکرێت لە هەڵەوە ئەزمون وەربگری. جیاواز لە هەڵە چی بابەتێکی تر هەیە، ببورن، لە ژیانی مرۆڤدا دەکرێت کەسێک ئەزمموی لێوە بگرێت؟ لە چی شێوازێکی ترەوە، لە چ ڕێگایەکی ترەوە ئینسان دەتوانێت ئەزمون وەربگرێت؟ بێگومان لە سەتای مرۆڤایەتیەوە، لەو کاتێک کە مرۆڤ فێر بوو چۆن ئاگر بکاتەوە، فێر بوو چۆن خواردن دانەوێڵە بچێنێت، فێر بوو چۆن هەنێک گژوگیا هەیە ئەکرێ وەکو دەرمان بەکاربێت، ئەمە هەمووی لە ڕێگەی تاقیکردنەوە هەڵە، تاقیکردنەوە هەڵە، تاقیکردنەوە هەڵە، تاقیکردنەوە سەرکەوتن. لەم ڕێگەیەوە تکرار، تکرار، تکرار تا گەشتە نەتیجەیەکی جیاوازتر، بەڵام هەمان هەڵی دووبارە نەکردەوە، شتێکیکەی تاقیکردەوە. یەکێ لە ڕێگەکان بریتە لە تاقیکردنەوە، یەکێ لە ڕێگەکان بریتە لە وانە خوێندن. Coaching هەیە، training هەیە، ڕاهێنان هەیە. لەم بوارە کەسانی تر ئەزمموی خۆیان ئەفرۆشنەوە. ئەم ئەزمون فرۆشتنەوەیە هەرزانترین ڕێگەیە، چونکە ئەگەر وای دانین تۆ 2 سەعاتە چیتە کۆرسێکی ڕاهێنانەوە، کۆمەڵی ئەزمموی ژیانی خۆیت پێڵە کەسەکە، بۆ نمونە با بڵێن بە 200 دلار، ساعتی 100 دلار کەوتۆ لەسەر تۆ، بەڵام ئەو ساڵانێکی زۆر لە تەمەنی بڕیوە تاکو ئەو ئەزمونەی کۆ کردوێتەوە. ئێستا تۆ چیەکەی دی؟ ئەزمونەکە هاتۆتە بەردەستت، ئەتوانی چی پێ بکەیت؟ بەم دوو سەعاتە ئەزموونەی کە وەرت گرتووە لە بریوی 200 دلار پیاکەی ئەتوانی هەزاران دلار پیا بکەیت بۆ ڕێگەیەوە. واتە دەرس وەرگرتن لەوانی تر، فێربوون لە ئەزموونی خەڵکانی تر. ڕێگەیەکی تری زۆر زۆر گرنگ کە من خۆم زۆر پشتی پێ بەسم و زۆر تەشجیعی خەڵکی دەوروبەرەکەم ئەکەم لە social media و لە کەناڵی ڕاگەیاندن و لە زانکۆکانیشە ئەوەیە کە ئەزموون بە بەلاش فێربن ئەویش بەچی بە ڕاوێژکردن بە خەڵکانی شارەزا بە ڕاوێژکردن بە خەڵکانی بەتەمەن من لەگەڵ بەڕێزت دانیشتم کەسێکی تریە تەمەنی 45 ساڵە کاتێک کە من قسە لەگەڵ ئەوە ئەکەم گوشراوێکی خەستی ژیانی خۆیم ئەداتێ، ئێستا من ئەزانم تا 45 ساڵی چی ئەگونجێ ڕووبدا، ئەو کاتە من سوود لەوە وەرەگرم، ئەوەی نابێ ڕووبدا لە ئێستەوە پلانی بۆ دانێم بۆی ڕووندا و ئەوەشی کە ئەمەوێ ڕووبدا پلانی بۆ دانێم کە ئەویش وەکو ئەوەی بۆ ئەو ڕوویداوە بۆ منیش ڕووبدات. زۆر باشە دکتۆر باسی تەمەنە کرد تا چەند تەمەن پێوەرە بۆی کەسێک ئەزموونی هەبێ بۆ منە کەسانێکان تەمەنێکی زۆریشیان هەیە بەڵام لە هەڵەکانی پێشوویان لە هەنگاوەکانی پێشووی ژیانیان هیچ ئەزموونێکیان وەرنەگرتووە بڵین جەختیان لەسەرەوە نەکردووە هەنگاوی دواتریان چۆن دەبێت بەڵام لە بەرامبەردا کەسانێکە تەمەنێکی کەمیشیان هەیە بەڵام بەپێی ئەوە ژیاون هەنێ شتیان بینیوە کە لەگەڵ تەمەنی خۆیاندا ناگونجێ بڵین تا ڕادەیەک کاتێک قسە دەکەن هەست بە جیاوازی ئەزمموی نێوان کەمەکە و زۆرەکەش دەکەی بێگومان ئەو کەسی کە تەمەنی کەمتر ئەزمموی زیاتر بێت ئەمەیان چۆنە؟ بێگومان ئەو بارودۆخی کە مرۆڤ پیا تێپەڕێ خۆی ژیان لەو ڕۆژەی لەدایکە بین تاو ڕۆژەی هەریەکێکمان کۆچی دواییەکە هۆڵێکی تاقیکردنەوەیە ئەم هۆڵی تاقیکردنەوەی بەردەوام پرسیارمان بۆیتەوە وەڵام یەدەینەوە ئەزمموی لێوەرەگرین واتە کۆی گشتی ژیان بریتە لە هۆڵێکی تاقیکردنەوە ئێمە تیاین و لە هەموو ژیان ئێمە ئەزمون وەرەگرین لە خۆمان لە خەڵکی تر ئەو تاقیکردنەوانی هەر کەسێک پیاڕوە بریتە لەو تەمەنە فعلی کە هەیەی ئەگونجێ کەسێک هەبێ تەمەنی 40 ساڵ بێ بەڵام لەوەتی هاتووە ژیانێکی نەرم و ناسک و لە ژینگەیەکی لە ژینگەیەکی وا ژیاوە هیچ سارد و گەرمیەکی نەبینیەوە هیچ ناڕەحەتیە نەهاتۆتە بەردەمی هیچ تاقیکردنەوەیەکی قورس challenge ێک نەهاتو ئاڵنگاریەکی گەورە نەهاتۆتە بەردەم ژیانی هەر ڕێگەی کردووە هەر ڕێگەی کردووە و تەواو وەکو چۆن بڵین ئەگەر ئێمە 1000 مەتر بە جادێکی تەختا بڕۆین تەنها جادێکی تەختە بینین بەڵام ئەگەر سەت مەتر بەسەر گردێکا سەرکەوین، ئەوا دەیان دیمەنی جوانترە بینین، دەیان ڕووداوی جیاوازترە بینین، یان دەیان مەترسیە بینین کە خەڵکی کە نایبینێت و لەمەوە دەرسی لێ وەرەگرین. واتە تەمەنی فیعلی بریتییە لە کەڵەکەبووی ئەو ئەزموونانەی کە لە ژیانی کەسێکدا هەیە. ئەگونجێ بە تەمەنێکی کەمەوە ئەزموونێکی زۆر کۆ بکاتەوە بەو lifestyle ەی کە هەیبووە یا بەو بنەمانەی کە ڕەچاوی کردووە لە ژیانی خۆیا، وەکوو self motivation، self discipline، self talk، ئەم بابەتانە کە هەوڵەدەم باسی کەم لە دواترا ئەبێتە هۆیەوەی بە تەمەنێکی کەمەوە ئەزمونێکی زۆر کۆکەیتەوە پێچەوانەکەشی ڕاستە. زۆر باشە دکتۆر سەرکەوتن سنووری هەیە؟ خۆی زۆر جارە و گلەیە کرێ لە ڕاهێنەرانی گەشەپێدانی مرۆیی ئەڵێن ئەگەر تۆ ئەتەوێ بفڕی زۆر باشە ئافرین مادەم نێتت هەیە ئەتەوێ بفڕی بەڵێ کەواتە تۆ توانی بفڕی من وا ناڵێم من ئەڵێم ئەوەی بۆ کەسێک شیاوە و لواوە ڕوو بدات و سەرکەوتوو بێ و پێی بگا، بۆ هەموو کەسەکانی تر ڕەوایە و شیاوە و ئەتوانن پێی بگەن، بەڵام فەرقی هەیە. بۆ نموونە گەنجێکی تەمەن 20 ساڵ خاوەنی بیرۆکەیەکی داهێنەرانەیە لە ئەڵمانیا، لەگەڵ گەنجێکی 20 ساڵ کە سوپاس بۆ خوا زۆرمان لەوە هەیە، خاوەنی بیرۆکەیەکی داهێنەرانەیە لە کوردستانی خۆمان. ئەم دوو گەنجە بە هەمان شێوە ناتوانن ساماندار بن، ئەم دوو گەنجە بە هەمان شێوە ناتوانن copyright ی بەرهەمەکەیان کەن، ناتوانن ئەم بەرهەمەیان بخەنە بەردەمی موستەسمیرێک وەبەرهێنێک و بتوانن ببنە خاوەنی سەرمایەک و بیرۆکەکە لە بیرۆکەیەکی نەزەرییەوە واتاییەوە بیکەن بە کرداری و خەڵک سوودی لێ بینێ. بەڵام ئەگەر ئەم گەنجە 20 ساڵەی کوردستان کۆڵ نەدا، ئەگا بە گەنجە 20 ساڵەکەی ئەڵمانیا. لەبەر چی؟ لەبەرئەوەی ژینگەی ئێمە نالەبارترە و لە ژینگەی نالەبارە کاتی زیاتری پێویستە، بەڵام مرۆڤ باشتر دروستەبێ و قاڵە بێت. زۆر باشە لەسەر ئەزموون بۆ نمونە دکتۆر هەندێک جار لە کۆمەڵگە کەسانێک دەبینی کە سەرکەوتون بە پێی ژیانی خۆیان بڕوانامەیەکی باشیان هەیە ژیانێکی ئاسوودە دەژین خێزانێکی جوانیان هەیە لە بەرامبەردا خەڵک لە یاخود لە کۆمەڵگەکە دەیان بینن دەڵێن سەیری بڕوانامەکەی کە، سەیری کەسایەتی کە، ئەمە شەنسی هەیە، ئەمە خوا پێداوە. بۆچی ناوترێت کە ئەم شتی ئەم کەسە تێیدا دەژی کۆکراوەی ئەزموونێکە کە پێشتر تێیدا تێپەڕیوە؟ بێگومان ئێمە دیوێکە بینین ئێستا بینەران ئەبینێ نووسراوە دکتۆر هێمن حەسەن مامۆسای زانکۆ کارساز ئەمە ئەبینێ بەڵام نابینێ لە 30 ساڵی ڕابردووە من چیم کردووە نابینێ چەند ناڕەحەتیت بینیوە ئەگەر کەسێک ڕۆژانە دوانزە سەعات کەڕەتی. حەوتی کە بۆ هەفتەیەک کەڕەتی سی کە بۆ مانگێک کەڕەتی 365 کە بۆ ساڵێک ڕەنج بدات، بەردەوام بەم شێوەیە هەوڵ بدات. بیرۆکەکانی، خەونەکانی، ئامانجەکانی نەهێڵن خەو بچێتە چاوی، بەردەوام هەوڵ بدات، دوای دە ساڵ پانزە ساڵ ئەگا بە دەستکەوتێکی گەورە و ئێمەش ئەڵێین شانسە. نمونەی ئەو کەسانەی کە وا بوون، بیڵ گەیتس، ستیڤ جۆبس، جاک ما، ئێلن مەسک، لە کوردستانی خۆشمانە زۆرمان هەبوون، کۆمەڵی گەنجمان هەیە کە هەندێکیان ئیجازەی ناوهێنانیانمان ناوهێنانیم نییە، بەڵام الحمدلله مامۆستای لە جامیعەی هارڤارد، مامۆستای لە جامیعەی جۆرج واشنتن، لە نەتەوە یەکگرتووەکان باڵیۆزە، لە وەزارەتی داخلی ئەمریکا ڕاوێژکارە، لە وەزارەتی خەزێنەی ئەمریکا ڕاوێژکارە. ئەم گەنجانە هەمان ئەو گەنجانە بوون کە ئێمە ئەیان بینین لەسەر جادە و لە زروفێکی زۆر ناخۆشتریشە بە ناڕەحەتێکی زۆر زۆرا تێپەڕیون بەڵام کۆڵیان نەداوە. تەسەور کە گەنجێک مالیدی 1970 کاتێک تەمەنی بووە بە دە ساڵ تەمەنی بۆ بە یانزە ساڵ کوردستانێکی بینیوە تەواو ئێستا ڕزگار کراوە شەڕی ناوخۆ هەیە ناڕەحەتی زۆر هەیە بەسیترین خزمەتگوزاری لە هیچ شوێنێکی ئەم وڵاتە نییە تەنانەت لە کەرتی تەندروستیە کە پێداویستیە سەرەکیەکانی ژیان وەک ئاو کارەبا خواردنەوە ئەمنی سەحیە ئەمنی ئیجتیماعی ئەمانە هیچی نەبووە ئەم گەنجە دانیشتووە ئێدی ئەم گەنجەیە ئێستا لە جامیعی جۆرج تاون مامۆستایە. واتە زۆر جوانە زۆر گرنگە ئێمە سەیری دیوی پشتەوەی کەسایەتەکان کەین. بیرمە یەکەم ساڵی جامیعەم بوو تەلەبەیەکمان تیا بوو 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 بۆ دوو ساڵە. من ئەمویست وەک ئەو نەبم یا من ئەمویست تۆزێ باشتر بم یا دەرس لە خەڵکانی تر وەرگرم. هەموو تەلەبە لە تەعارفەکە پرسیاری هەزەلی و سوعبەت و قسەی خۆشیان نەکرد لەگەڵیا، من پرسیارم لێ کرد زەحمەت نەبێ چی هۆکاری ئەوە بوو تۆ کەوتیت؟ تەبەن لێ بە پێکەنینەکە وەڵامیشی یامەوە، بەڵام دواتر چووم قسەم لەگەڵا کرد تێگەشتم هۆکارەکانی کەوتن چی بووە. من پێچەوانەی ئەوم گرتە بەر نەک نەکەوتم یەکەم بوو. بۆ هەر یەکێک لە ئێمە، ئەو کەسانی کە لە ژیانمانە ئەیان بینین، ئەو کەسانی کە ئیستەی بینی خاوەنی سەرمایەکی زۆر زۆر، یانی هەنێ لە دەوڵەمەنەکانی ئەم شارەی خۆمان، ئەم کوردستانەی خۆمان، یانی بە ناڕەحەتی وا تێپەڕیوە، چۆنیش باشی لەگەڵ مەرگا کردووە، بەڵام نەچۆتە ئەو دیوە. باشە دکتۆر هەندێک جار بۆ نمونە بۆ گەشتن بە سەرکەوتنێک تۆ پێویستت بە نانانی دە هەنگاوە پێویستت بەوەی دە هەنگاو بنەی لە یەکێک لە هەنگاوەکانە تۆ هەڵە دەکەی بەڵام ئەو هەڵەیە ئەکەی تا هۆکارێک بۆی قوربانی بە هەموو هەنگاوەکانی تر بنەی کە نێوتە تا چەندێک بتوانین بۆ نمونە کاتێک لە ئەنجامدانی بۆ نمونە هەنگاونانێکدا هەڵەیەک دەکەین ئەو خاڵە بدۆزینەوە کە بووە هۆکاری هەڵەکە بۆی ئەزمونێک لەو هەڵەیە وەربگریت و دواجار بتوانین بگەی ڕێگای سەرکەوتن. تەواوە. کاتێک کە مووشەکێک هەڵەدەین بۆ ئاسمان مەترسیدارترین چرکە لە دوای چرکەی سفرەوە دە چرکەیە. واتە کاتێک کە مووشەکەکە ئەتەقێ دە چرکەی یەکەم لە هەموو کات زیاتر ئەمەلی تەقینەوەی هەیە. بۆچی؟ ئەیەوێ زاڵ بێ بەسەر هێزی کێشکردنی زەویدا تا جووڵە پەیاکا. وردە وردە جووڵە پەیاکا. تاکو لە هێزی بازنەی هێژی هێزی کێشکردنی زەوی دەرەچێت. نیوە زیاتری قووەتەکەی مووشەک لە ما سەرفە بێت. نیوەکەی تری 400 کیلۆمەترەکەی پێ بڕێ و ئەگاتە ISS یا ئەگاتە خولگەیەکی نزیکی مانگ یان هەر شوێنێک. واتە بۆ هەموو ئەوانەی دەستپێکەرن، دەستپێکردن ناڕەحەتترین هەنگاوە، بە جددی ناڕەحەتترین هەنگاوە. یعنی تەقریبەن ساڵێ لەمەو پێش لەم بەرنامەیە باسی کارسازیمان کرد دوای بەرنامەکە لە ئەو ڤیدیۆی کە NRT لە social media داینا گەنجێک پەیوەندی کرد وتی منەمەوێ بم بە خاوەنی ئیشی خۆم بە حاڵی ئەم گەنجەتان پێ بڵێم تەمەنی 32 ساڵە لە هاوسەرەکەی جیابۆتەوە وەزعێکی مادی خراپی هەیە بەس کرێچی نەبوو ینی مەسوولەتی بەخێوکردنی مناڵەکەی خۆی کۆمەڵێک ئەو ئەو زروفەش ئەزانین لە ڕووی سایکۆلۆژیەوە کە کەسێک لە هاوسەرەکەی جیابێتەوە چەند حاڵەتێکی ناخۆشە. وتی ئەمەوێ یارمەتیم بەی من بم بە خاوەنی کاری خۆم. تەمەن لەبەر ئەو بارودۆخەی تیا بوو زۆرم حەزەکرد یارمەتی بەم. تەقریبەن سێ مانگی یەکەم ئەها چۆن ئەڵێی لە کوردەواریاڵە تووشی سەرەخولێ بوو بوو. ئەمەنە هیلاک بوو بوو نەیئەزانی بە بەردەوام مەلەی ئەکرد پەلی ئەهاویشت هەوڵێدا بەلای ڕاستا چەپ بۆ هەموو لایەک هەوڵێدا هیچ شتێ ناهاتە بەردەست. ئەم گەنجە ئێستا خاوەنی کافێیەکی خۆیەتی. لەم ماوەی پێشوە قسەم لەگەڵ کرد وتی دوو مۆزەف لە لای من ئیشەکەن مانگانەیەکی 500 هەزاریان هەیە موچەیەکی باشیش بۆ خۆمە مێنێتەوە واتە دوو گەنجیشم خستە سەرکار و خۆشم لەگەڵیا خاوەنی ئیشی خۆمم. هەنگاوی یەکەم قورسترینە. سبەینێ ناڕەحەتە. دوو سبەی ناڕەحەتترینە، بەڵام سێ سبەی خۆر هەڵیەت. زۆرینەی ڕەهای خەڵک دوو سبەی ئێوارەکەی کۆڵەدەن. واتە ڕاستەوخۆ پێش ئەوەی بگەن بە ئامانجەکەیان کۆڵەدەن. تکایە کۆڵ مەدە. لەو کاتەیا کە تەواو پشتت چەمیوەتەوە، تەواو ناڕەحەت بووی، بێزاری تەنگی پێ هەڵچنیوی، ئیتر وا ئەزانی هەموو دەرگایە بە ڕووتا داخراوە، ئە لەویا بەرگەگرتن زۆر سەختە. بەڵام مژدەیەکت بەمێ، لەو کاتەی کە بە تەواوەتی لە بەینی ئەوەی کۆڵ بەیت و کۆڵ نەیت، دڵنیابە هانگاوی دوای ئەوە یەکسەر سەرکەوتنە. زۆر باشە ڕاوێژکردن بە کەسانی تر دکتۆر. بۆ نمونە لە یەکێک لە توژینەوەکاندا خوێندمەوە کە کاتێک پلانێک دادەنێیت یاخود هەنگاو دەنێی بۆ سەرکەوتنێک پلانەکەت بۆ هیچ کەسێک باس مەکە لەبری بەلایەنی کەمەوە لە 50 بۆ 70 تۆ سارد ئەکاتەوە واتە تا چەنە گرینگە یاخود تا چەنە گرینگە بڵین ڕاوێژ بە کەسانی دەوروبەر بکەیت یاخود نیکەی کامنی گرنگترە؟ ڕاوێژکردنەکە بێگومان گرنگترە چونکە هەموو جارە سوفەی ئەوە ناکە کەسێک بێت ساردت کاتەوە ڕاستە زۆربەی جار ئەمە ڕووەدە یەعنی لەناو مامۆستای زانکۆ، لەناو کارسازەکانە، لەناو ڕاهێنەرەکانی گەشەپێدانی مرۆیە، لەناو کەسە کاریگەرەکانی social media ئەوانەی کە fan و followers ێکی زۆریان هەیە لەناو ئەمانەشا هەیە زۆر هۆکاری هەیە بە تەبیعەت مرۆڤ بوونەوەرێکە حەزی لێ نییە کەس لە خۆی باشتر بێت بەڵام ئەگەر ڕێت لە کەسێک کەوت و ڕاستەوخۆ بەبێ ئەوەی پرسیاری وردەکاریەکانت لێ بکە ئەمە indication ەکە یانی ئەمە دەلیلەکەیە کە گوێی لێ مەگرە. ئەگەر ڕێت لە کەسێک کەوت پرسیارت لێ کرد ڕاستەوخۆ بە بێ وردبوونەوە و زۆر پرسیارکردن و شەنوکەوکردن و نووسینەوەی بابەتەکە لەگەڵتا وتی نە مەیکە نەخێر بە کەڵک نایە ئەوە یەکسەر بزانە ئەو کەسە ساردکەرەوەیە ئەو کەسە کەسێکی بە ئەزموون نییە و پێت بڵێ ئەمە هەڵەیە مەیکە چونکە هەمیشە کەسی بە ئەزموون زۆر وردەبێتەوە ئەزموون لە بارودۆخێکی دیاریکراوە ئیشەکە ئەو بارودۆخە ڕەچاوەکا کەسی بە ئەزموون کاتێک کە ئامۆژگارییەک ئەدات. زۆر باشە دیارە من لەو ئامارەش کە پێشتر خستمە ڕوو کەوتم 50 بۆ 70 ئاسارد ئەکرێتەوە بەسم باسکردن بوو بێگومان زیاتریشە لەوە بێگومان زیاتریشە لەوە لەناو گەورە زاناکانیشە ئەمەمان هەیە لە عالەمە ینی زۆر جار کەسێک زیکرەیاتی خۆی گێڕێتە چوون بۆلان فلان فەیلەسوف بۆ لای فلان زانا کە ئێستا ئێمە بە scientist بە زانان ناویە بین لە کتێبەکانە و quote و قسەکانی وەرەگرین ئەوانیش ساردکەرەوەی زۆر خراپ بوون ئەسڵەن یەکێ لە زانکۆ زۆر بەناوبانگەکانی بەریتانیا دروست نابوو ئەگەر ئەو ساردکردنەوەی هەبوایە ینی دایک و باوکی یەک مناڵەکەیان ئەمرێت بۆ زیکرەیاتی مناڵەکەیان بۆی چاکەیەک لە دوای جێ بمێنێت ئەچن بۆ لای سەرۆکی زانکۆیەک ئەڵێن ئێمە یەک مناڵمان هەبوو مردووە ئێستا کەسێک نییە کە میراتی ئێمە بەرێ بۆیە بڕیارمان داوە لە دوای مردنمان تەواوی سەروەت و سامانەکەمان بەین بەم زانکۆیە لە مقابیلا لە ئەوەنەی زانکۆکە بۆ ئێمە بێ لە ڕووی قازانجی خەیریەوە بڵێن چونکە زۆرێ لە زانکۆکانی بەریتانیا لەسەر charity لەسەر بنەمای خێرکردن و بەخشین دامەزراون. ئەویش بە گاڵتە پێکردنێکەوە سەرۆکی زانکۆکە ئەڵێ بۆ ئێوە وا ئەزانن ئەم زانکۆیە بە 2-3 هەزار پاوەن بنیات نراوە ئەم زانکۆیە بایی 5 ملیۆن پاوەنە تەبەن لە کۆندا ئێستا زانکۆکان هەموان سەر و 300-400 ملیۆن پاوەن لەو کاتە ژنەکە ڕووەکاتە هاوژینەکەی و پێڵێ گیانەکەم پێویست ناکا بێتاقەت بین ئەتوانین خۆمان زانکۆیەک بنیات بنێین چونکە خاوەنی زانکۆکە سەرۆکی زانکۆکە تەسەوری نەکردووە ئەمان 5 ملیۆن پاوەن بخەنە مەشروعێکی خەیری ئاواوە بۆیە زۆر جار ئەو کەسانی ساردت ئەکەنەوە لەبەرەوەی خۆیان پێی نەگەشتون یاخود جۆرێک لە ئێرەی بردننی تایە بەڵام کەمینەیەک هەن کە حەزەکەن خەڵکی تریش وەکو خۆیان باش بێ چونکە ئەزانن بۆ باشکردنی گۆی زەوی بە تەنها ناکرێ پێویستمان بە خەڵکی تر هەیە بۆیە بێ خۆی هەبێ خەڵکی تریش هەبێ لەگەڵیا دەستبار بێت. واتە کاتێک باسی پلانەکەت بۆ کەسێک دەکەیت باشتر وایە بۆ کەسێک بیکەیت کە پێشتر لەو پلانەی تۆ داتناوە لەو ئامانجەی تۆ هەتە سەرکەوتنی بەدەستهێناوە نەوەک کەسێ شکستی هێناوە ڕاستە؟ هەردووکی ڕاستە. چەند ڕۆژێک لەمە پێش بابەتێکم بڵاو کردەوە لەسەر ئەوەی کە چۆن عەباسی کوڕی فرناس توانی بفڕێ بەڵام نەیتوانی بنیشێتەوە چونکە لە کاتی نیشتنەوە حسابی بۆ کلک نەکردبوو بۆ نیشتنەوە هەموو باڵندەیەک پێویستی بە کلکە بۆی تەوازنی ڕاگرێ عەباسی کوڕی فرناس کلک دروست ناکە بۆیە کە ئەوێ بنیشێتەوە ئەکەوێ و قاچێشکێ و لەسەر جێگەیە کە خەڵک ئامۆژ کە خەڵک ئەچن بۆ لای ئەڵێن بۆچی ئەمەت کرد بە خۆت ئەڵێ من سەرکەوتوو بووم لە فڕین بەڵام تەنها بیرم لای فڕین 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 بوو بیرم لە نیشتنەوە نەکردبوو بۆیە هەندێ جار ئەچینە لای کەسێک سەرکەوتوو نەبووە دەرسێ لە شکستەکەی وەرەگرین ئێمە دەرس تەنها لە سەرکەوتن وەرناگرین لە شکستیش وەرەگرین ئەسڵەن ستیڤ جۆبز ئەڵێ ئەگەر دەرنەکرامایە لە کۆمپانیای ئەپڵ. ئەوە هەموو ئەو ڕووداوە جوانانەی لە ژیانمان ڕوویان داوە، دروستکردنی کۆمپانیای دیزنی، کۆمپانیای پیکسەر، گەورەکردنی کۆمپانیای ئەپڵ، هیچیان ڕوویان نادا. ئەسڵەن بۆ هەموو ئەوانەی کە جارێ لە جاران یا چەندین جار لە ژیانا شکست هێنێ، وا نەزانی من شکستم نەهێناوە. بەخوا شەی وا بۆ تا بەیانی بەس گریاوم. یانی لە کۆنیشا نا، لە تازە لە 10 ساڵی ڕابردووە کە زانکۆم تەواو کردووە. ئەوانەی کە شکستیان هێناوە، ئەوانەی کە سەرکەوتوو بوون وا نەزانی شکستیان نەهێناوە. وا نەزانی ئەگەر شکستت هێنا تۆ هەڵەی تەواو نە جاری وا هەیە هەر خوای گەورە خۆی بە مەبەست ئەم شکستت پێ تاقیەکاتەوە بۆی بیرت بێ شتێکی تر هەیە بیرت چووە پێوانەیەکی تر هەیە خاڵێکی تر هەیە لە پلانەکە تا جێگەت نەکردوێتەوە ئەم جارە ئەوە جێکەرەوە زۆر گەورەترە بێت. باشە ئەگەر کەسێک خۆی ئەزموونی نەبێت لە ژیانی خۆیدا، ئەکرێ بەبێ هیچ هەڵەیەک بەبێ هیچ بەربەستێک لە ژیانیا بتوانێت سەرکەوێت؟ با ئەم جارە قسە بۆ کەسەکەین کە ئەزموونی نیە. کاتێک کەسێک ئەزموونی نیە کۆمەڵە شتێ ئەبێت بیکات، ئەبێت بیکات. یەکێ لەوانە دانانی گۆڵێکە، هەدەفێکە لە ژیانیا، هەدەفی گەورە. بەڵام ئەو هەدەفە ئەبێ پێناسەیەکی ڕوون و وازحی هەبێ، نەڵێی کوڕی چاک. هەموومان کوڕی چاکین. پێناسەی کە بە وازحی. من ئەمەوێت لە ماوەی ئەوەندە ساڵا بگەم بەو نوقتەیە بەم شێوازە. ئاوا بە ڕوونی پێناسەی کە هەموو ڕەهەندەکانی ئاشکرا بێت. ئەمە خاڵی یەکەم بوونی هەدەفێک. چونکە ئەگەر هەدەف نەبێت کەسمان هەوڵ نادەین. یەکێک لە سەبەبەکانی ئەوەی کە خوای گەورە ئەفەرمێ بەهەشت هەیە بۆی گۆڵێکت بۆ دانێت. ئەگینا چاکبوون هەمیشە چاکە. بەهەشتیش نەبێ ئێمە پێویستە چاک بین. بەڵام کە ئەفەرمێت بەهەشت هەیە بۆی ئێمە بیرمان لایە بێ ئەگەر چاکە بکەین ئاو شتە گەورەیەمان هەیە دەستمانەکەوێ ئەم گۆڵە گرنگە لە ژیانتا هەبێ بەدەر لەوانە self motivation هاندانی خۆت بەردەوام بڕۆرە بەر ئاوێنە ڕۆژێکە بێ پێگەی ڕۆژێکە بێ پێگەی بەس نەچیتە بەر ئاوێنەکە بڵێ ڕۆژێکە بێ پێگەیت و بڕۆیتەوە بخەویت بڕۆ ئیش کە بزانە چۆن پێیەگەیت. Self motivation گرنگە. Self discipline. Self discipline چییە؟ وشەیەکی ڕێک تەواو هاوواتای جوانم نەدۆزیەوە بۆ کوردی بەڵام ئەو کەسێک کە ئەتوانێ کۆنترۆڵی هەستەکانی مەشاعیری عاتفی ئەڵێی هەر ڕەهەندێکی تری شعور و هەست ئەڵێی کۆنترۆڵی کا و کۆنترۆڵی بیرکردنەوەکانی بکە لەگەڵیشیا کۆنترۆڵی سلوکی خۆی بکات. باشە ئەو ڕەفتارانەی بە کرداریان کە یا ڕەفتارە مەعنەویەکانی کە هانی خەڵکەدا بۆی بە قسەکردن بە وتن کۆنترۆڵی ئەمانە بکە ئەوە تۆ کەسێکی self discipline ی بەڵام کۆنترۆڵکردنەکە بە ئیجابی نەڵی من کاتەکانی خۆمم هەمووی ڕێخستووە شەوانە لە سەعات 9 بۆ دوانزە لە کافتریام دوانزێ ماڵە دو سەعات video game ەکەم سەعات دوو ئەخەوم سەعات هەشتی بەیانی ئەخەوم هەشت بۆ نۆ ئەچم social media یا جەریدەیەکە خوێنمەوە یا خەریکی خوێندنەوە بم دواچم بۆ بازار سەرێکی بازاڕیم ئەمە دیسپلین نییە ئەمە ناتگەێنێ بە هیچ شوێنێ ئەمە گەێنێ بە سبینێ بەڵام ناتگەێنێ بە سەرکەوتن self discipline لە بابەتێکی تر هەیە self talk منە بێ چی بکەم منە بێ چی بکەم منە بێ چی بکەم ئەبێ ڕۆژانە ئەم پرسیارە لە خۆمان کەین. و وەڵامەکەی بنووسینەوە. هەفتانە ئەم وەڵامە نووسراوە سەیر کەین. مانگانە سەیری نەتیجەکانمان کەین. ئەگەر بۆ ماوەی چەند هەفتەیەک، با بڵێین چوار هەفتە مانگێک، ئەگەر بۆ ماوەی مانگێک وەڵامی من ئەبێ چی بکەم وەڵامێکی ڕوون و ڕاشکاو نەبوو، وەڵامێکی وازح نەبوو و کاریشمان بۆ وەڵامەکەی نەکردووە، ئەوە بزانە ئەبێ شتێ بگۆڕیت. یا دەستبەرداری گۆڵەکەت بە کە قەت هانی ئەوەت نایەم یا دەستبەرداری ئەو ڕێگەیە بە لەسەری چونکە ناتگەیەنێت. زۆر باشە دکتۆر من حەسەن مامۆستای زانکۆ کارساز زۆر سپاس بۆی لە پرۆگرامی بەیان بەش کوردستان لەگەڵمان بەشدار بووی دکتۆر گیان. زۆر سپاس بۆ سپاس بۆ بینەرانیش تام کاتە بە دیارمانەوە.